لە هەفتەی پێنجەمی خولی نایابی یانەکانی کوردستان، یانەی شێروانە لە نێو یاریگای خۆی میوانداریی یانەی سیروانی نوێی کرد. شێروانە بۆ چوونە پلەی یەکەم و سیروانی نوێش بۆ پارێزگاریکردن لەو پلەیە بە گڕوتینێکی زۆرەوە یارییان دەکرد. تایمی یەکەمی یارییەکە ئاستێکی مامناوەندی پێوە دیار بوو، بەڵام لە کاتی زیادکراوی نیوەی یەکەمدا بە هەڵەیەکی گۆڵپارێزی یانەی شێروانە، شادومان سەڵاح لە خولەکی 45 کۆ 1 بە لێدانی سزا گۆڵێکی بۆ یانەی سیروانی نوێ تۆمارکرد. تایمی دووەمی یارییەکە شێروانە باڵادەست بوو، زۆرترین هێرشی مەترسیداری کردە سەر گۆڵی یانەی میوان، بەڵام تا کۆتایی یارییەکە نەیانتوانی ئەنجامەکە یەکسان بکەنەوە و سیروانی نوێ پارێزگاری لە تۆڕی گۆڵەکەی کرد و بە خاوێنی هێشتیەوە. شێروانە تووشی دووەم شکستی ئەم وەرزەی بوویەوە و سیروانی نوێش کۆی بردنەوەکانی کردە سێ یاری و بە سێ خاڵەوە لە میواندارییەکە گەڕایەوە. بەڵێ ئەمڕۆ ئێمە لە یاریگای یانەی شیروانە توانیمان سێ خاڵ یاریەکە بێنین و لە سەرو ڕیزبەندی کۆمەڵەکە بمێنینەوە. یاریزانەکان لە شەوتی یەکەمە ئاستێکی باشیان پێشکەش کرد و هەرچەندە لە شەوتی دووەمە چەند هەلێکیشمان بۆ هەڵکەوت لە دژە هێرشەکان ئەمانتوانی هەجمەکان زیاکەین، بەس سێ خاڵی یاریەکە و لە دەرەوەی یاریگای خۆی کەم نییە، دەستخۆشی لە یاریزانەکان دەکەم. ئێمە چاومان لەوەیە کە تیپێ بین لەوانەی کە سەرکەوین بۆ کۆمەڵەی داهاتوو، لە دوای ئەوەش تموحمان هەیە کە یەکێ بین لەو تیپانەی کە ڕکابەری بکەین لە خولی کوردستان. ئەمڕۆ ناو یاریگای خۆمان بەڕاستی سێ خاڵی زۆر گرنگمان لەدەستدا، گەر بمانتوانایە ئەو یاریە براوە بوواین ئەکەوتینە ڕیزبەندی یەکەمەوە. یاریەکە بە هەردوو گێمەکە تقریبا گێمی یەکەم تا ڕادەیەک ئێمە نەختێ لەوان باشتر بووین، بەڵام لە گێمی دووەمدا ئەو 45 دەقە کە ئەم یاری ئەمە بوو گۆڵچەکەمان باوەڕ ناکەم دوو تۆپی وەرگرتی بێت، بەڵام هۆی دۆڕانی ئێمە لە گێمی یەکەم لە دەقەی 45 گۆڵچەکەمان هەڵەیەکی کوشندەی کرد، پەنەرتیەکی دروست کرد گۆڵیان کرد و چەند هەلێکی زێڕینمان بۆ هات نەمانتوانی استغلالی بکەین. بۆیە سێ خاڵی گرنگمان لەدەستدا، هیوادارم بتوانین ئیش لەسەر ئەو هەڵانە بکەین بۆ یاریەکانی داهاتوو باشتر خۆمان ئامادەکەین. بەم ئەنجامەش یانەی سیروانی نوێ پێگەی خۆی لە خانەی یەکەمی ڕیزبەندی کۆمەڵەی یەکەم بە 11 خاڵەوە بەهێزتر کرد و یانەی شێروانەش بە 6 خاڵ لە خانەی چوارەمی هەمان کۆمەڵە مایەوە. هاوار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.